شاهیدێکی دیکەمان کاک ئیسماعیل بنسێری لە دەڤەری بیربێن و پشدەرەوە یانی جوانی شعرەکانمان پێشکەش دەکات. ئەو لە بیربێنەوە لە ڕێگەی دوورەوە تەشریفی هێناوە. با بە چەپڵەیەک پێشوازی لێ بکەین. بەڕێز شاعیر و شعر دۆستان بەدڵ بەخێراتنتان دەکەم، بەخێر بێن سەر سەر و سەرچاوان. سپاس بۆ کاک ئاکۆ شارەشی بۆ ڕێکخەری ئەو کۆڕە و سپاس بۆ هەموو لایەک. وڵات وێران و گەل برسی. بۆچی کەسێک ناپرسی؟ بە خودا قەسەم بێ ئاگا لە گشتی لەبەر کورسی. گوتنی ڕاستی زۆر تاڵە، خوا کەیەوە حاڵە، لەلایەک کوشت و داگیر، لەلایەک بۆ نان برسی. گوتنی ڕاستی زۆر تاڵە. تخوا کەیەوە حاڵە لەلایەک کوشت و داگیر لەلایەک بۆ نان برسی. هەر کاتێکی دەبینم پیرێکی پشت چەماوە لە پێناو ژیان بە مەردی کۆڵی بە شان داداوە. دوعا دەکەم و دەڵێم خودا هەزاران خۆزگە لەگەڵ هاتنی پیری هەژاریم بردباوە. ئەو ئاسمانی شین و جوان ڕەنگی بۆری پۆشیوە، هێمای هاتنی پاییزە بە تەواو ڕەنگی گۆڕیوە. بەخێر بێیەوە پاییز وەرزی وەرێن و جوانی. هاتنەوەت خۆشی بێنێ نەمێنێ نیگەرانی. پاییز. خۆم داوە بە تۆ هیندە لە لای من ئازیزی تا چاویشم دەدەم بە تۆ. عەزیزی دڵ باش بزانە کە دووری لێت دڵ کە دووری لێم دڵ بێ حاڵە. تۆ لە کوێ بی با چۆڵیش بێ ئەوێ بۆم تاقە ماڵە. نەکەی ڕۆژی پرسەکەم هاوار و ڕۆڕۆ بکەی زوو زوو وەرە سەر گۆڕم دوعای خێرم بۆ بکەی. هەر کە هاتی ئەزیزم بە دڵ خۆشیەوە وەرە لە لای گۆڕم دانیشە و پانا بۆ خودا بەرە. لێی بپاڕێوە و بڵێ خودا پێک شاد بینەوە. منیش چاوەڕێ دەکەم تا بە یەک دەگەینەوە. ئەزیزم لەو دنیای وێ، ئەزیزم لە دنیای وێ زوڵم و زۆرداری نییە. خوێنی بێ تاوان ناڕژێ و مردن بۆ نانێ نییە. قەت وەسفی جوانێک ناکەم ڕوخسار و ناخیەک نەبێ، ئەو جوانە چ جوانێکە؟ بە جوانی ڕوخساری من. خۆ گەلێک زۆرن جوانان ئەو جوانانەی من دیون. جوانێ ڕەنگ و ناخ چیە یاخوا ئەو جوان هەر نەبێت. جوانێ ڕەنگ و ناخ چیە یاخوا ئەو جوان هەر نەبێت. کام شعرەم وای لێ کردی فرمێسک بێ لە چاوت من نازانم ئەتۆ کێی ئاشنا نیمە بە ناوت. شعری من زیاتر نووسی بۆ وڵات و هەژاری کەمم هەن ئەو شعرانەی باسی خۆشی و دڵداری. وا بەنیازم بنووسم بۆ عیشقی پاک و خاوێن، خەریکە وردە وردە شعرەکانم بەرداوێن. دەبێ هەتاکو ماوم تۆمار کەم زۆر شعری جوان، هێندێک بن بۆ گۆرانی و هێندێکیش بن بۆ ئەوان. زوو بێم بۆ دیدارت، لانی کەم تۆزێک عومری خەمەکانم لە دیار بێ. ئەو کەسەی لام ئازیزی خۆشەویستتر لە چاوم، تەواو تەواو دڵخۆشم هەر کاتێ دێنی ناوم. کەوێنی شعرەکانم تۆی دڵخۆشیم بۆ ژیان. دەزانی کە لێت دوورم تەواو دەبم دڵگران. زۆر ڕقم لە دوورییە هەر لەوەتەی بیر دەکەم بە منداڵیش دووری بوو ئازاری دام چاوەکەم. هەژار نین ئەو کەسانەی بێ پارەن و بێ ماڵن، ئەو کەسانە هەژارن کامڵیشن بەتاڵن. بوونی ئەو خۆشی حاڵە ئەو ئەوە دێنێ سەرمایە. ئەگەر نەبێ ئەگەر نەبێ ئەو ناکرێ بە گشت بوونی دنیایە. بۆ هەر کوێ دەڕۆم و دێم دایم هەر تۆم لە بیرە، هۆش و بیرت نەهێشتم بوومە بە مامە پیرە. ئەو کاتانەی لای تۆمە خۆم لەلا پێ پڕ نییە، هەر کاتێک لە تۆ دوورم دڵ وێرانە و ئەسیرم. شوان شوانی باش نەبێ مەڕی لەڕ و پڕ دەبێ، ماڵ هەزار گەورەی هەبێ ئەو ماڵە وێران دەبێ. پیاو بە مانا پیاو نەبێ ئەو پیاوە بەس نێر دەبێ. ژن مەرد و هێمنی نەبێ خراپ بۆ ماڵداریی. کەڵەک بەردی پان نەبێ. تەمەنی زۆر کەم دەبێ. سەگ کە ڕێک ڕابکات چۆن بۆ پاسی مەڕ دەبێ. جوان جوان پاک و بۆ یەک نەبێ ئەو جوانە بەس جوان دەبێ. بوون سەرەداوی نەبێ ئەو بوونە دەروون دەبێ. پارەدار زۆر مەرد نەبێ گشتیانە مرۆڤ نەبێ. بەرخ کەپۆزدار نەبێ خوا بۆ خوا بەرخ بەران دەبێ. باز ئەگەر ئازا نەبێ خوا ڕەمزی سەر شان دەبێ. شاخ و دەریا پێکەوە جوانترین وێنەیە. لەوەتەی تۆم دیوە جوان ئیلهامم لێ گۆڕاوە لە نووسین بۆ هەژارە ئێستا جوانی تۆ باوە هەر کاتێکی دەمەوێت نووسین بەرم بەلاوە دیسان وێنەکەی تۆیە و ئیلهام بۆ تۆی لێدا لاداوە لە خۆوە خەم میوانە خەمی تۆش هات لەلاوە باشە چۆن چۆن دەمێنێ دڵم بوو بە دڵم بووە بە کەلاوە ئەرێ دڵە پێم بڵێ بۆ ئاچوو بەو درەنگ ناوە بە پیری و دڵسۆزەوە تۆ چیت داوم لەو داوە. زۆر سپاس بۆ هەموو لایەک هیوادارم. ئێستاش شاعیرێکی دیکەمان کاک شوان ئاشنا چەند شعرێکمان پێشکەش دەکا، ئەگەر لێرەیە با بفەرموو. کاتتان باش خۆشبیران دەستان نوێژەکەم. مینا. کاتێ لێو نا بە نێو مینا. ئاوی حەیاتم نۆشی لە ژینا. ئاوی حەیاتم نۆشی لە ژینان. سەرم مەست بوو مینا کەوت لێم، گشت ئاوی حەیات ڕژا لە بەردەم پێم. مەستی واژەم. واژە پژا لە ئاوەزم کەوتە سەر نووکی خامەم. واژە لە پەڕاومدا جوان هێدی هێدی چنیم. بە عەشقەوە ئەسرینم بۆ خاک و ئەوین ڕەش بێتوانایەک هات بێباک بۆ هات خەیاڵی بردم. سەرابی خەیاڵم. بەرەو کوێم دەبات ئەو ڕێگەی من؟ دەچێتە کام دەرگەی عەشق دڵی من؟ بە چی مەست دەبێ ئەو خەیاڵی من؟ ڕێگەم سەرابێنە نابم هەرگیز من. گەڕام زۆر گەڕام بە دوای ویستما لە ئابڵوقەی دەوروبەرما بوومە جەنگاوەرێک لە خۆمما. کێشکانی نهێنیەکان لە ئاوەزما خامەی هەڵکێشا لە شەراب واژە چنرا. مەستی بۆهاتەکان بوونە پەیکەرێک دانرا. هەموو خەونەکان بە پێیەکی جەللادێک نۆش کرا. عەوامەکان خامەیان کردە پۆستاڵ لە پێیاندا. ڕن و وێژەیان کردە ئاوزن بیر و هۆش داخرا. ساکان ساکانی ڕۆحم ڕووی تێکردم، نەخشی گەنجی بۆ پیری بردم، ئاواتی ژنی لە خاکدا ناشتم، ڕۆحی پاکی سپی بۆ ئاسمان بردم. تینوومە تینووی ئەو عەشقەم بە دوور کەوتووم، ڕێگە سەختەکەی تینووتری کردووم. چەندین کانی و کارێز ڕووبار و دەریا ڕووی مەیخانە کەوتنە ڕێگەم تینۆتیان نەشکاندم مەستیان نەکردم چ عەشقێکە وا دیوانی کردووم مەستی خۆی کردووم ئەی زومناری عەشقم تینووی ڕێگەی دیدارتم تینووی زنارتم تینووی ئازادی و سەربەخۆییتم ئەی بووکی شۆخ و شەنگم ئەی خاکم نیشتیمانم ئەی ڕەگی بنیادم ئەی کوردستانم. پەناهەندەم پەناهەندەم لەسەر زەوی لە سووچێکی زەوی کۆت و بەندم بەو کۆت و بەندەوە جارێکی تر کۆت و دیلم لە بەندیخانەی دڵبەرم لە بەندیخانەی دڵبەرم لە ژووری تاکەکەسیم. ئەو ژوورە دڵیەتی کلیلی. قفڵەکەی وا لە سینە و سینگ و گەردنی بەتاڵ و پرچی شۆڕ بووەتەوە بۆ نێو جووت هەرمێی. چۆن دەستم بگات بەو کلیلە ئازادیم بۆ ماڵ ئازاد بم بۆ ماچی گوڵی. ڕۆحێکی ونبوو. سۆمای بەختم دەگڕێ بێ ئەوەی بزانم. تەمەنم ڕووی کردۆتە بای ئەجەلم. سەرابی خەیاڵم کێشی خۆی کردووم. هەواڵی کەفتەکاری ژیان پرسیم. وەڵامم دایەوە. کوا چێژی گەنجیم، ڕەنگ زەرد و ژاپاو گوڵی باخچەم. شەوان ئەسرین دەبارێنێ چاوانم، ڕۆژگاری سەختم وا پشتی چەمانم. هەر عەوداڵ بووم بە دوای ڕۆژێکی خۆشم. چەرخ و فەلەک بای دەدا بێ ویستم. ئازاد و نازۆم ڕووی کردە بەختم. گەڵای سەوزی تەمەنی هەڵوەراندم. شنەبایەک چارەنووسی نادیار کردم. عومری جوانی و گەنجی خامۆش کردم. هەر ئەوەندە لە دونیادا بوو بەشم. بارگەی خەم. یاوەرم بوو کێشای ڕۆحم. بارگەی خەمم یاوەرم بوو کێشای ڕۆحم. زۆر زۆر سوپاستان ئەکەم. لەگەڵتانم. لەگەڵ گڕی ناخی هەڵچوو و جمەی خوێنی بە گوڕتانم. لەگەڵ نەڕەی بەنگی بەرزی نای ناو ناخی بە کوڵتانم. لەگەڵ ڕقی پەستێنراوی دەیان ساڵەی پێشووتانم، لەگەڵ ماف و مووچەی ڕۆشتووی خوراوی چەند و چووتانم، لەگەڵ تڕۆی گەندەڵان و گەڕانەوەی شکۆتانم، لەگەڵ سزای سەخت و توندی دەست بە خوێنی سووربووتانم. لەسەر سفرەی خاڵی و لەگەڵ کسپە و قاشەی جگەرتانم. لەگەڵ ئاخی نووسینەوەی ڕۆژە ڕەشی مێژووتانم. ئێستە بیری لاشە مردووی بێ هێز و بێ قاچ و ڕانم. پێنووس و هزرم لاتانە لە پێشەوەی هەمووتانم. لەبیرتان بێ مەیسووتێنە پستێماڵی نیشتیمانم. نەبنە دوژمنی پێشمەرگە و پارێزەری کوردستانم. خەباتتان ژیرەمۆی سووری ئومێد و بڕوا و هیوایە. بە ئاگا بن فریو نەخۆن نەبنە دەستکەلای هیچ لایە. سنوورێکی پووچ. پێنووسەکان دەبنە گورزو پێنووسەکان دەبنە گورزە و واژووی دەکەن لەسەر پەڕەی زەوی کوردان. پووچە سنووری داگیرکەر، دڵمان یەکە و ڕۆژێک دێ هەر دێتە شکان. بە ڕۆژهەڵات و باکوورا تا ڕۆژئاوا و بەرەو باشوور. پیای تێپەڕن، کووڕی هەڵدەن، هێما و بازگە و خاڵی پشکنینی سنوور. باڵای هیوا مەشخەڵێکە و نرکەی بڕوای دڵسۆزانی نیشتیمانە. ئای چەند جوانە ئەو ئومێدە نەوی نابێ و بەرز بەرز لە ئاسمانە. لووتی قەڵەم هاڕاوەی خوێنی شەهید و سروەی ڕێگەی خەباتە. بە پرژەی لە پەڕەی خاکا نووسیویانە کوردستانم یەک وڵاتە. بمپۆشە بە خۆشەویستی. بمشارەوە لە ژێر شەپۆلی لافاوی ئەو هەستانەت کە سەر دەکا لە ڕۆحتەوە و سەر دەردێنێ. کۆدەکانی پێ دەزانم لەوە دەگەم یەکەیەکە لە بەعس جوانەکەی دڵت لە ناوەڕاستا دەمسێنێ. بپۆشە بە خۆشەویستیت لە مەستیتدا کوڵمم سوور و ڕوخسارم خەندە و شیرینی و بریسکەی تۆ بداتەوە. با هیچ شوێنێکم دیار نەبێ چەند پێم خۆشە لە باوەشتا ئەم زستانە نەرمی سینە و هەناسەم گەرم کاتەوە. کە بۆنی تۆ دێ بە سەرما دەنک دەنکی سەری شقارتەی هەستی من دادەگیرسێ و دەبێ بە مۆم. کە ویستی خۆم یاخی دەبن چاویان دەچێ و پەلەیانە بە خێرایی بۆ لات بێن و پێشت بڵێن کە من هی تۆم. بنووسەوە لەسەر پەڕەی ئازاری گیانت بۆنی بەهەشت لە سینەت دێ و سەرم ئارام دەبێ و ژانی لەسەر پۆشی نەرمت دەشکێ. چەند عاشقتم غیرە دەکەم. چەند عاشقتم غیرە دەکەم. ئەو کاتانەی لەگەڵ تۆشدام دەڵێم ئاخ بۆ ئەم ئاخاتە بۆ کێ دەبێ و دەدرێ بە کێ. بمدۆزەوە ئێستا منم لە ناو خۆمدا و بای خەیاڵ و ژاکاندنی و بە ناو ڕۆحم گیسکەی لێک و تاوێ زستان و کڕێوە و تاوێ بەهار و خۆشیانە. لە ناو خۆتا ئاوێتە بکە ماڵی دڵم تۆی تیا نەبی دەشتێ کاتی بە کاتیە وشک وشک بیابانە. فرمێسک لە شووشە. غەمگینییەکی زۆر سارد سەما دەکات بە گەڵای وەریوی ڕۆحم. دۆڕانی شەش بە سفری منی خەیاڵ خەوخۆش وا تاسامی بوومە مرۆڤێکی لەرزۆک. بەسەر کەژی پەنهانیتدا وام دەزانی سەرکەوتوومە کلیلی ڕۆحی تۆم پێیە و قاپی دڵت دەکرێتەوە. کەچی تومەز بەردەبازم بۆ هەواری گیرفان پڕێک ئاڵای دڵت دەژنێتەوە. شەستە دەباری و خوڕ دەڕۆی چەندین ساڵ جۆگەی بەست چاوم. نەیهێشت بفڕم کاولی کرد تێکی دا تا بتلێمەوە لە ناو خوێناو و زووخاوم. هیچی بۆ من نەهێشتەوە لە تەرزە فرمێسکی ڕۆژانی دوای جیابوونەوە. وەکو میرووی عەقیق وابوون وشک بووبوون بە کەناری ڕوومەتمەوە. زەمەنێک بوونە تەپۆڵکە لەسەر ڕوخسارم بوو بە ماڵ. چەندێک کۆشام نەتوایەوە دەردەکەوتن لە چەشنی خاڵ. هەرچی کە قەت نەمیدیبوو بە چیرۆکی شووشەی فرمێسک دەمیناسی. بنێشتە خۆشەی ناو دەم بووم پێویست نەبوو کەسێ تر بۆی بکا باسی. ئێستا هەر ڕۆژەی دڵۆپێ خاو دەبێت و دەکرێتەوە لە ناویا جارێ ماچێک و دڵۆپێ تر ڕەنگی ڕووت و یەکێکی تر زەردەخەنە و ئەوانی دیش بە هەموویان یادەکان کە دەشیوێنن لە هزرمدا خاو دەبێت و وا لەسەر خۆ دەتوێتەوە. ئەو کاتانەی کە لام وابوو لەسەر سفرەی میوەی دڵت پاکی و جوانی بێوێنە و هەتا هەتایە گیانێکی پڕ بە جەستەمە و هەمیشەیە و لەناو گۆڕیش داناکەنرێ و لەبەرمایە قسەی زل بوو بەداخەوە جوانیت فرۆشت دڵت فرۆشت خۆشت لە تای تەرازووی پارەدا دانا. بە زریانی خەمی قووڵت خۆمت بە خۆم سڕیەوە و تۆش سووک بوویت و وەکوو پووش چووی بە ئاسمانا. لە خۆشاوی شیعری هانی. زریزەی چاکەتی سینەی لە مل تا گوندی هەردوو کێو لە سەر بۆ خوارێ درازان. لە هەڕەمی ژیریمەوە تا بنی پێم هۆش و هەستی کردە ئاگر و دایگیرسان. دەستی برد بۆ شیعرێکی خۆی لە نێو ڕووباری شەرابی ئەو بەهەشتەی کە بۆی سووتام. هەر بە ئەنقەست هەر بە ئەنقەست وەری دابوو لە خۆشاوی تامی بەهێ و دەری هێنا و لە پڕ پێی دام. ئاخر ئیدی چۆن بمێنم لە شانۆی فێڵی سەکراوی سەلیقە و سەلیقەیی و بە لێزانی؟ چۆن بتوانم کە خۆم بگرم لە زەریای ئەشقی نەخنکێم دەرچم لە فێڵ و پیلانی؟ وەعدمان پێداون شیعرێکی کاک بەرزان کەرکوکییە کە کاک شێخ فوئاد شاعیر ئاماژەی پێدا. کاک شێخ فوئاد شاعیر ڕەتکردنەوەی نیە قسەی بە دڵمانە خۆتان ئاسا ئەزیزە کاک بەرزان فەرموو. کانیلەی جێداری پاراوت تەڕی کانیلەی شەرابە و سیستەمی هزری هاک کردووم. چی تێدا بوو فایلێکە و ئێستە هەموویت لێ بردووم. لە شاشەی دڵ زیڕۆ گوڵێک تۆ ناوت واژوو کراوە. ڕووم لە ڤینۆسی خەیاڵە لەوێ ڕەشماڵی هەڵداوە. وشەکانم سەر دەخورێنن ڕووی دەرچوونیان لە زار نییە و ناشدیوێنن. کرچ و کاڵن لە ئاستی یەک تەلی کەمانن سڕاو و ڕەنگێکی سپی بێ خوێنن. من نەمزانی شەپۆلێک لە ڕوخسارت دێ نە چاو بەرگەی بینین دەگرێ نە سی هەناسەی پێ دەدرێ. هەناسەی ساردیش هەڵمژم بە یەک خولەک سەیرێکم کەی بۆت هاتم. زۆر سوپاس. کەسێکی بەڕێزە دەنگی بەرزە ئازیزە خۆتەناسە کاکە چالاک سۆفی با بفەرموێت. من بە شعرێکی واقعی دەست پێ یەکەم کە بەسەر خۆم و برادەرێکم لە بەینی خۆمانە وتەیەکمان بۆ یەکتری وت و دوایش من ئەم شعرم بۆ نووسی ئەو لە ئەوروپایە و منیش لێرەم. لە شعرەکەمدا دەڵێم تۆ کەی وەک منی؟ من خەمی وڵاتێکی بێناز و چاوی فرمێسکاوی لە ئەستۆ ئەگرم. تۆ کەی دووکەڵی پڕ لە ژەهر و گوللەی بێویژدانیت پێوەندراوە؟ تۆ کەی وەک منی؟ تۆ کەی زیندانت وەک زیندانی من ڕاستەکانی تیا بەندکراوە و درۆ حوکمی وڵاتت دەکا و ژیانیش بە مەرگ دەدۆڕێنێ؟ تۆ کەی وەک منی؟ ژینی من هەمووی بە گژاچوونەوەیە. من و گریان و مەرگ لە مێژە هاوڕێین. لێمان گەڕێ بەینمان تێک مەدە. ئازادی دەمێکە سەری خۆی هەڵگرتووە لەم وڵاتەدا. تۆ کەی وەک منی؟ لە ناو خۆماندا هەندێ تۆوی کۆن کە پاشماوەی بەعسیەکان بوون ئەمڕۆ سەریان هەڵداوە و چەکەرەیان کردووە، هەر هەمان ڕێباز و ڕێگەیان گرتووە. تۆ کەی وەک منی؟ بڕوانە شەقامەکان بە گڕی خەزان و ترس و کوشتن و لێدان چۆن دۆش داماون، چاوی پڕ فرمێسکاوی دایکان بۆ تیشکی چاوی ڕۆڵەکانیان دەڕوانن. تۆ کەی وەک منی؟ من لە مێژە من لە مێژە بە دوای مێژووی خۆمدا دەگەڕێم تا بزانم ئەم ئازارانە لە کوێوە سەریان هەڵداوە و یان بە تەمایە کەی کۆتایی دێ. تۆ کەی وەک منی؟ ئەوە منم ڕۆحم لە ناو مشتمایە، ئەوە منم ژیانم بێ مانایە، ئەوە منم ئازادیم لێ زەوت دەکرێ، ئەوە منم ئازاری ڕۆحم ئەدرێ، تۆ کەی وەک منی؟ ئەوە منم ماکوراو و تڕۆ، ئەوە منم ژیان پڕ لە پینە و پەڕۆ، ئەوە منم هەست بە خۆم ناکەم، ئەوە منم دەیان ساڵە تام لە ژیان ناکەم، تۆ کەی وەک منی؟ ئەوە منم سەری بەرزم لەوی ناکەم، ئەوە منم کە لە مردن سڵ ناکەم، ئەوە منم خاک دینە ئیمانە، ئەوە تۆی گەندەڵ کە هەڵهاتووی لە ترسانە، تۆ کەی وەک منی؟ با بەس بێ با بەس بێ ئیتر خۆ گێل کردن لە مافی خەڵک و لە خاک و وەتەن. ئەمڕۆ میللەت کە هاتۆتە پێشێ دڵی بۆ خاک و وەتەن ئێشێ. واز لەم خەونە ناشرینانە بێنن خەمی وڵاتتان بەدەست بێنن. بۆ پلە و پایە شەڕێکتان نایەوە بە هەزاران لاو سەری نایەوە. بەسە هەتا کەی پیاوی خەڵکە بن بۆ گەل و نیشتیمان بێ کەڵکە بن ئەو تورکیایەی کە بووی بە پیاوی وەک سەگێ وای لەبەر چاوی ئەو ئێرانەش کە بۆتە جێگەی متمانە دوژمنی سەرسەختی هەموو کوردستان. بەرپرسەکان. ئێمە گەلی کورد دەیان جۆر مەرگمان بینی لە سایەتان. کۆمەڵکوژی، کیمیاباران، ئەنفالکردن، فڕاندن، سێدارە، سەرما، گەرما، بەڵام هەرگیز نامرین لە ترسا یا لە برسا. ئەوەی کە مردووە لە برسا یا لە ترسا تەنها و تەنها بەرپرسە. ڕاپەڕین. ڕاپەڕین بووە بە خەمێکی گەورە. بەداخەوە دەسەڵات کەوتۆتە لای هەندێ چەورە. جا چۆن بتوانم بەدەست ڕایگرم کە مافم بخورێ و بەساغم بم. چەندین ساڵە ڕاپەڕین کراوە تەنها شێوەکان گۆڕاوە. فڕاندن و کوشتن و بڕین، دایکی ڕەشپۆش و فرمێسک سڕین، چەندەها ساڵە هێزی لێ بڕین. شێر و پڵنگمان هەمووی دا بە کوشت، وا ڕێوی و چەقەڵی خوا بەسەر کوشت. ئای کە هاتمەوە چیم دی، کە هاتمەوە چیم دی، بە سەدان لاوم بینی، بە دیار ئاواتەکانیانەوە ڕیشیان سپی. بە هەزارەهام دی، بە دەست ڕەهێڵەی ڕۆژانەی ژیانەوە چەمابوونەوە. کە هاتمەوە چیم دی، بە دەیان گوڵم دی بەسەر دڕکا وەریبوون، چونکە ئاشقانی گوڵ بۆ مشتێ پارە گڕ و کپ بوون. چەندین دڵی شووشەییم بینی بە بەردی دابڕان ورد و هاژ بووبوون، بە سەدان باخم بینی کە پەپوولەکانی ناوی لە خاک برابوون. دەیان تاڤگە و کانیم بینی. لە بری ئاو خوێنیان لێ هەڵدەخوا. چەندین چەمی وشکم بینی لە تەلبەندی حەرامدا دیل کرابوون. کە هاتمەوە چیم دی؟ بە هەزاران مناڵی گەلەکەم بینی لە ژێر دارگوێزا چاویان هەڵێنا، بە مردوویی لە ژێر دارخورمایە دەریان هێنا. کە هاتمەوە چیم دی؟ با تۆزێ بێینە سەر ئاشکرایی. نابمەوە بە خۆم. لێکە بەتاڵەکانی بینینم پڕم دەکرد لە ئارەقی بیئاو، لێوە وشکەکانم بە ماچی حەرام تەڕەکرد. گلەیی بێزەمەن وات لە من کرد تا ماوم وەک ئەو کچە نائومێدانە بەردەوام دەگەڕێن بۆ پاکیزەی عەشق. لەمەولا من لە خۆم ناچم. ئەو باڵندەی جاران نەمام. ئاسمان بە من هێور نابێتەوە. من دەمێکە خۆم بەجێ هێشتووە و خۆم بە باوکی هەموو تاوانەکان دەزانم. تەنانەت ئاوێنە شکاوەکەشم پارچە پارچە خۆم پیشان دەدا. چۆن ببمەوە بە خۆم؟ حەزم دەکرد لێم تێبگەی. من گەڵاجاری ئومێدەکانم بە نائومێدی سووتاند. من تەمەنم بێ ژیان بەسەر برد، هاوڕێی گیانی بە گیانیم تەنها و تەنها خەم بوو، ئیتر چۆن دەبمەوە بە خۆم؟ بمخوێنەوە، بمخوێنەوە بەر لەوەی شێت بم، لەوەتی هەم بە بێدەنگی خۆشم ئەوێی، وەک ئەشقی باڵندەیە بۆ ئاسمان. وەک خاکێکی تینوو بۆ باران. من دەمێکە لە خۆم ون بووم و بەڵام لە فنجانی قاوەکەی تۆدا خۆم دۆزیەوە. بە پێچێکی ئەشقی تۆ تا قیامەت سەرمەستم. بمخوێنەوە تا نەبوومەتە ئەو کانییە وشکەی نەتوانم لێوەکانم تەڕ کەم. من دەمێکە بە خاچی پرچ تا هەڵواسراوم. دامگرە و لەناو دڵتا بمنێژە. با کەمێک لە ئۆقیانووسی ئەشقی تۆدا تینۆتی خۆم بشکێنم. با مەشخەڵی ئەشقی ئەبەدیشم لەناو دڵتا داگیرسێنم. بمخوێنەوە. تا دەمرم لە پایزی تەمەنمدا تۆ لە جوانترین بەهارێکی. هەوڵیش مەدە هەڵمکەنی چونکە لە تۆدا سەوز دەبمەوە. ئەوە تۆیت هەمیشە لە ناو چاوەکانما خەوتووی. دڵنیابە من دەمێکە شایەتمانم بە عەشقی تۆ هێناوە. پرسیارەکانی ناو گۆڕیشم هەر لەسەر تۆ لێ دێ. چونکە هۆکاری مردنم هەر تۆی، بەڵام لە گۆڕیشا ئاسوودەم ئازیز گەر لەسەر تۆ سزا بدرێم. سوپاس بۆ ئێوە. کتێبخانەیەکە بۆ ئەوانەی عەشقی کتێب و خوێندنەوەن، چاپخانەیەکە بۆ لەچاپدانی کتێب. هەمیشە جێگەی سوپاس و نمونەیان زۆر بێ ئێمە زۆر زۆر سپاسیان دەکەین کە هەمیشە دەرگایان واڵا بووە لێرەدا ئەم ناوەند و کتێبخانە بێ بە منبەری شاعیران و ڕۆشنبیران و زۆر سپاس بۆ کاک هودا محەممەد کە تەسویری کردووە. زۆر سپاس بۆ کاک ئەکرەم journalist کە ڕووماڵی فۆتۆیی کردووە. سپاس بۆ مۆسیقاژەنی جوان کاکە بەختیاری نەی خۆبەخشانە هاتووە خزمەت بە.